کە منداڵ بووین دەڵێن مەگریە گەورە بووی، کە گەورە دەبووی بگرێ دەرێ مەگرێ خۆ منداڵ نی، یعنی لێ ناگەڕێم بگرێ. کە ئەمن کە لە هەولێرش ڕۆیشتم لە ناو بارەگای نێوشی هەولێر لە پێش ئیدارەکان کە ویستم قسە بکەم وەکو بەرگریەک لە خۆم، دیسان ئیدی زۆرم پێ ناخۆش بوو لە دانیشتنە وەرزشیەکان گوتبیان ئەو گرینۆکەیان لەوێ دەستی بە گریانێک کردوشتا. نا، من ئینسان لەوەی کامل بی، یان ئینسانەگە گە ترسی نەبی کامل نییە. دەبی ئینسان لەوەی کە کاملی دەبی ترسی هەبی، ئینسان لەوەی کە کامل بی دەبی بگری. یعنی تو خۆ گریان عیبە نییە. مە کە منداڵ بین دەڵێن مەگریە گەورە بووی، کە گەورە دەبووی بگرێ دەرێ مەگرێ خۆ منداڵ نیە، یعنی لێ ناگەڕێم بگرێ. کە خۆی لە خۆیدا دروستبوونی ئەو شتەش ینی شتەکە بەدەست خۆت نییە. بۆ نمونە من باسی بابەتی دیار دەکەم بە هەمان شێوە یان شتەکی دیکە، ینی نازم لە دڵ باشی خۆمە، لە دڵ ناسکی خۆمە، نازانم وەسفەکەی چیە، بەڵام ئەوەیە کە شتەکە بەدەستە من نییە.